شانازی. گەلۆ ڕابن، گوێ ڕادێرن، سپێدەی ئەمڕۆ مژدەی ڕۆژێکی تایبەتی پێیە. ئەمڕۆ دەستی پاک و مێزەر بەسەرەکانی میحراب و پەیڤ و پێنووس و نزا، لەچک و شەرم و حەیا، گەنج و جوامێر و پێشەوا دێنە مەیدانی تێکۆشان بە ناوی خودا. ئێستا لێرەن لە نێومانە فوئاد و موشیر و شەفیق و عەبدولڕەحمان و مەلا یاسین و حیسمەت. شەماڵ لێرەیە لە ناوتانە. دکتۆر وشیاریش لێرەیە. دارای کوڕیشم لێرەیە. ئەی یەکگرتوو کە تۆ هاتی دۆستێ دەستی درێژ نەکرد. هاوڕێ و هاوبیر قسەی نەکرد، ناحەزانیش دەیان تانە و تاشەریان کرد. ئاخر ئەوسا زمان تەقەی لوولەی تفەنگی دەستی کورد بوو، خوێنی برا پەینی داربەڕووی مێژووی کوردستانی وێران و خۆکوژی بوو. پەڕۆی پیسی حزبایەتی بووبووە پەتی سێدارەی سەدان گەنجی خۆێر لە خۆنەدیو. لە بری تابلۆی جوان و ئومێد بەخش، لە بری تابلۆی جوان و ئومێد بەخش، شار سەراپا وێنەی براکوژی. لەبری ئاڵای کوردستان وێنەی سەرکردەی شەرخواز. کە تۆ هاتی واقیان وڕما. دەستیان لەسەر پەلاپیتکەی چەکی کۆن و پیسی بەعس وەستا. دەمێ کڕ بوون. دواتر وتیان ئەرێ ئێوە کێن؟ ئێمە ئێمە یەکگرتووین، ئێمە ڕێبواری ڕێی خوداین، خاوەن بڕوا و پشت و پەناین، پەیمان دەدەین، پابەند دەبین، تەنیا بەندەی خودا دەبین. تاریکایی شەوە زەنگ و سەختی ژیان وەلا دەنێین، بەرەو ئاسۆ بۆ بەختیاری هەردوو دونیا هەنگاو دەنێین. بۆ ڕزگاری و برایەتی، ئیسلام بوون و کوردایەتی، ئەم کاروانە تا سەر دەڕوا، دادپەروەری و کاری ڕەوا. ڕابردوومان، کاری ئێستا و نەخشەی نوێی دواڕۆژمان، ئاسوودەیی گەل و وڵات، خزمەتکردن مافی ژیان. ئێمە هاتووین، مژدە و چرای ڕووناکیمان لەدەستدایە، دەستێ پێنووس، دەستێ ئاشتی، ئازادیمان لەگەڵدایە. سەرداری مرۆڤایەتی. ڕزگارکەری بەندایەتی، موحەممەدە پێشەوامان، ئیسلامە بیر و باوەڕمان. گەیاندنی ئەم پەیامە، پەیڕەو کردنی بەرنامە، ئاواتمان ئاوەدانییە، ئەرکمان جێنشینییە. ئێمە ڕێبواری ڕێی خوداین، ماندوو نەناس برا و تەباین، ئەگەر مردین ئەگەر ژیاین، ڕووسووری دوا ڕۆژ و دنیاین. ئەی یەکگرتوو، ئای کە نرخ و بەهات نازانن، هەر لە چاوی گوماناوی خۆیان دەڕوانن، تەمەنێکە خۆت و دەستی سپیت فریاد ڕەسی نزیک و دوور، دۆست و ناحەزیت، بە بەر چاوی هەمیانەوە فرمێشکی نازدارانت سڕی، پۆشاکت بۆ نەداران کڕی، بوویتە پردی سەلامەتی، ئومێدت بە هەزاران بێوەژن و بەسەڵاچوو، نەخۆش و قوتابی و لاوی بێ ئامانج بەخشی. بوویتە سێبەری ئارامی، بوویتە پەنا و بوویتە خۆشی، لاپەڕەی مێژووت پڕیەتی لە سەروەری، ئەوانەی لە تۆ دوورن نازانن مانای ئازادی و برایەتی و دادپەروەری. زۆر سوپاس.